سڵاو بینەران و بیسەرانی ئەزیز، من شەنگ خەلیل لە پۆدکاستی نوژدار لەگەڵتانم. بابەتی ئەم هەفتەیەمان دەربارەی شێوازی خواردنی کۆمەڵگەی کوردی و سوود و زیانەکانی خواردنە کوردەوارەکانە بە میوانداری دکتۆر کامەران ڕەسوڵ ژاژڵەیی پزیشکی پسپۆڕی خۆراک. زۆر بەخێربێی دکتۆر گیان. زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە، بە هیوای سەرکەوتن. زۆر خۆشحاڵین دکتۆر کە لەگەڵمان ئامادەی. منیش بە هەمان شێوە بە هیوای تەندروستیەکی باش و هیوادارم سوودێکمان هەبێ هەم بۆ بینەرەکان هەم بۆ بیسەرەکان. زۆر سوپاس دکتۆر گیان. دکتۆر سەرەتا بەوە دەست پێ بکەین لە کۆمەڵگەی ئێمە باوە کە سێ ژەمی سەرەکیمان هەیە لە ڕۆژێکا، پرسیارەکەم ئەوەیە ئایا ئەم سێ ژەمە تەندروستە یاخود ژەمەکان کەمتر بکرێتەوە؟ ڕاستەکەی بڵێن ئەوەی کە چەند ساڵی ڕابردوو ڕوویاوە جۆرێک کە بە تایبەت دوای زیادبوونی ڕێژەی قەڵەوی و زۆری کێش و ئەو کێشە تەندروستیانەی لە ئەنجامی قەڵەوی زۆری کێشەوە هینەبن کە ژمارەیەکی زۆر بەدەست قەڵەوی زۆری کێشەوە ئەناڵێنن، یانی جۆرێک لەوەی کە تەکنیکانەی بەکارهێنراوە بریتیە لە ڕۆژووی زانستی کە بریتیە لە کەمکردنەوەی ژەمەکان دوو ژەم بخورێت یاخود هەندێ جار یەک ژەم بخورێت، ئەمە وای کردووە کە لێرە و لەوێ دەنگۆی ئەوە هەبێ کە باشتر وایە سێ ژەمەکە زۆرە بکرێ بە دوو ژەم ئەمانە لە ڕاستیا زۆر زۆر گرنگە پێش ئەوەی باسی هەموو باشی و خراپی ئەمە بکەین یان گونجاوە یان نەگونجاوە زۆر گرنگە ئەوە بزانین کە پێداویستی خۆراکی هیچ دوو کەسێک وەکو یەک نییە تەنانەت ئەگەر ئەو کەسە دوانە یەک بن ئەوەی کە یۆنی لۆکیورە توینن ڕەنگە پێداویستەکانیان بگۆڕێ چونکە ئەکەوێتە سەر کێش یان تەمەن یان باڵایان شێوازی ژیانیان چالاکیان وەرزشەکە یان نا جۆری پیشەکەی چەند سەرفەکا کاتەکانی خەو باری دەروونی دڵەڕاوکێ و کێشەی هۆرمۆنەکان و بوونی نەخۆشی درێژخایەن و ئەمانە بە شێوازی گشتی ئەگەر ئەو کەسانەی کە کێشیان کەمە لاوازن ئەیانەوێ کێشیان زیاکە یان لانی کەم نایانەوێ زەعیفتر ببنەوە ئەمە سێ ژەمەکە بۆ ئەوان زەرورە و بکرە ئەبێ لە بەینی ژەمەکانیشا سوکە ژەم و سور snack بخۆن ئەوانەی کە ئیشەکانیان قورسە مەبەستمان بۆ نمونە لەشیان ساغ بێ کرێکارێک بێ یاخود جوتیارێک بێ یان هەندێک کەسمان هەیە لە ناو شار بۆ نمونە لە عەلوەکان ئیشەکەن و ئەمانە ئەمە ئەبێ سێ ژەم بخوا ئینجا بتوانێ ئیشەکەی خۆی جێبەجێ کا و هەندێ جار ناچار ئەبێت یان پێویست ئەکا لە بەینی ژەمەکانیشا سوکە ژەم بخوا. هەندێ نەخۆشی درێژخایەنمان هەیە لەبەرئەوەی عیلاجەکانی بۆ نمونە شەکرەی جۆری یەک تۆ ئەبێ لەبەرئەوەی ئەنسۆلینی هەیە و شەکرەکە دەترسی دابەزێتەوە دابەزینی شەکرە چەند ترسناکە ڕوونە بۆیە جۆری یەک ئەبێ جۆری دووەمیش ئەو کاتێک کە گەیشتە قۆناغی ئەوەی کە مزاعەفاتی زۆر بێ جیا لە چەند دەرمانێکی هەبوو هەندێ لە دەرمانەکانی پێویست ئەکات سێ کەڕەت بخورێ یاخود ئەنسۆلینی وەرگرتووە و ئەویش یانی بڵێن پێویست بەوە ئەکات سێ کەرەت بخورێ، بەڵام ئەگەر بە شێوازی گشتی مەبەستمان ئەو کەسانە بێت کە کێشیان ئاساییە یاخود قەڵەون یاخود ژیانەکەیان بڵێن lifestyle یان تەمەڵە وەرزش ناکەن ئەمانە ئەگەر بڵێن ڕەنگە سێ ژەمەکە بە تایبەت ئەگەر سێ ژەمەکانی ناتەندروست بێ ئەو کاتە لانی کەم ئەگەر دوو ژەم بخوات بۆی هیچ نەبێت لەو کێشەیەوە بیهێڵیتەوە قەڵەوتر نەبێ ئەمە وەکو دیاردەیەکی بۆ ماوەیەکی کاتیش نابێ بە هەمیشەیی بێ بەس لانی کەم ڕەنگە ئەوە بژاردەیەکی باش بێ بۆ ئەو کەسانە بۆیە وەڵامی ئەوەی کە ئایا سێژەم زەرورە بخورێت یان زەرور نییە بخورێت ئەمە وەڵامەکەی زۆر ڕوون نییە لایەتمان نەچێ ئەمەی کە باسیەکەین ئەمە مرۆڤی سەروو 18 ساڵە ئێمە مناڵمان هەیە مێر مناڵانمان هەیە لەگەڵیا خانمانی دووگیان و خانمانی شیردەر و ئەمانە ئەمانە پێویستەکە کە سێ ژەمەکە بخۆن بە جۆر و بڕی خۆراکەکەی لەگەڵ شێوازی لێنانەکەی بە پێی کەسەکان ئەگۆڕێت. دکتۆر زۆر کەس لە بەیانیانە تەنها چا یا قاوە ئەخۆنەوە ئایا ئەمە تەندروستە و زیانی تەندروستی لەسەر جەستە جێنایەڵێ؟ خواردنەوەی چا و قاوە یاخود هەر شتێک کە فاینی تیابێ بە تەنیا بەڵێ بەڵێ لە سەگەتای بەتاڵ ڕەنگە بێتە هۆی دڵەکزێ، ببێتە هۆی ئازاری گەدە، گەڕانەوەی ترشەڵۆکی گەدە بۆ ناو سورێنچک، ڕەنگە هەندێ جار بێتە هۆی ئەوەی کە ئەو کەسە دڵی تێکەڵ بێ یان تووشی قرقێنە بێت یان پێچ بێ بە سکیا لەسەر گەدەی بەتاڵ ئەگەر بخورێتەوە بەتایبەت ئەگەر ئەو کەسە ڕانەهاتبێ. چونکە لە یادمان نەچێ یانی دوای ماوەیەکی زۆر لەسەرەوەی کە ڕابێیت ئەمە ڕەنگە هیچ لەو کاردانەوەیە ڕوونەیات بەڵام لە هەموو کاتێکا خواردنەوەی ئەو چا و قاوە و هاوشێوەکانی کە کەفاینیان تیایە لەسەر گەدەی بەتاڵ ئەگەری ئەو هەیە ڕووپۆشی ناو گەدە و ناو سورێنچک هەو بکات یاخود برینار بێ بۆیە کارێکی تەندروست نییە بەس زۆر یانی پەیوەستە بەوەی ئایا ڕا ئەو کەسە ماوەیەکی زۆرە ئەوە ئەکات هیچ کێشەی گەدەی نیە هیچ جڵەکزەی بۆ دروست ناکا ئەو کەسانە. پێیان ئەڵێن باشتر وایە لەسەر گەدەی بەتاڵ نەبێ، بەس ئەگەر مرۆڤەکە خۆی ڕاهات بۆ هێچ کێشەیەکی نەبێ نابێ. لە یادمان نەچێ یانی چاو قاوە ئەمانە کە ئەخورێتەوە ڕاستەکەی لەبەر دوو هۆکارە، یەکەمیان لەبەر ئەوەی کە تۆ خەبەرت بێتەوە پێش چوونە دەوام یانی ئەمە، دووەمیشیان وەکو جۆرێک لە ڕاهاتن و ئالوودەبوونە بە کەفاینەکەی، گەر بێت و نەیخۆی تووشی سەرئێشە ئەبی، ئەو دیاردەی سەرئێشەیەی کە لە ڕەمەزانا بە تایبەت دە ڕۆژی یەکەما زۆر باوە، بریتیە لە سەرئێشە یەکێ لە هۆکارەکانی کەمبوونەوەی یاخود دابەزینی ئاستی کەفاینە لە خوێندا، ڕۆژەکانی تر ڕاهاتووە، بەس وەکو زیان وتم زیانەکانی ئەمەیە، بەڵام بۆ هەموو کەسێک مەرج نیە ئەم زیانانە ڕووبا. دکتۆر ژەمی سەرەکی لە ڕۆژەکەیا چ ژەمێک بێ؟ نیوەڕۆان بێت یاخود ئێواران؟ ڕاستەکەی ئێمە لە زانستی پزیشکییە ئەوەی کە traditional و کلاسیکە و لە کتێبەکانا هەمانە بریتیە لە سێ ژەمی سەرەکی، بەیانیان، نیوەڕۆان، ئێواران. ژەمی ژەمە قورسەکە کامیان بێ؟ ژەمە قورسەکە بە پێی پێکهاتووەکە و بە پێی کەسەکە و بە پێی وەرزەکە و بە پێی بەردەستبوونی بەردەستبوون و کۆبوونەوەی ئەندامی خێزانەکە و ئەمانە هەر هەمووی خاڵی یانی زۆر گرنگە بەرچاو بگیرێت. یانی بۆ نموونە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆرێ. ئەوەی کە ڕوونە لە وڵاتی ئێمەیا بەرەوە ئەڕوا ژەمە سەرەکیەکە بکەوێتە ئێوارەوە. لەبەرئەوەی زۆربەی کەس یانی بەیانیان دەوامی هەیە. دەوامیشیان نەبێ زۆر درەنگ هەڵەسن، نیوەڕۆ هەڵەسن، بەیانی و نیوەڕۆ کا بە یەک ژەمە هینەکە بێرێ. دەعوەت و موناسەبات و شت هەمووی کەوتۆتە ئێوارە. ڕەنگە لە شەش مانگی ساڵا بۆ نموونە لە تەقریبەن لە سەرەتای پاییزەوە ئیتر کە شەو درێژە بێت تاوەکو ناوەڕاستی بەهار ئەمە هیچ کێشەیەک نەبێت چونکە ماوەیەکی زۆرت هەیە تۆ دوای نان خواردن بە خەبەریت کە ئێوارە نانت خوارە گە زوو نان بخۆیت ئەمە هەرس بێ ئەمانە و دوو ژەمەکەی تری ژەمێکت یانی ئەگەر خواردبێشت کەم خوراوە بۆیە کەوتۆتە سەر ئەو کەسە بەڵام دروست وایە خۆی ژەمە سەرەکیەکە ئەگە بکرێ نیوەڕۆ بێ باشترە لە ڕووی زانستیەوە بۆ ئەو کەسانەی کە ئیشەکەیان و lifestyle یان تەممەڵە وەرزش ناکەن جەستەیان هیلاک نابێ و بیانەوێ قەڵەویش نەبن یانی لەیادمان نەبێ بەس وتم کەوتۆتە سەرەوەی کە بڵێن کام ژەمە بخورێت بۆ نمونە زۆربەی پزیشکانی خۆراک و پزیشکانی تر کۆکن لەسەرەوەی کە ژەمی بەیانی زۆر زۆر گرنگە بخورێت. بەڵام لێرە و لەوێ هەندێ توێژینەوەی تازە هەیە ئەگەڵێ گەر ژەمی بەیانی تەرک کەی ڕەنگە سوودی هەبێ ڕاستەکەی ئەگەر هەر ژەمێک تەرک هەیە سوودی هەیە بەس مەسەڵەن ژەمی بەیانیەکە بۆچی تەرک ئەکات تەنانەت لێرە و لەوێ دەنگۆیەک بڵاو بۆوە کە مرۆڤ دوای 40 ساڵ نابێ ژەمی بەیانی بخوا و ئەمانە ڕاستەکەی ئەوە دوورە لە ڕاوە هیچ حەقیقەتێکی زانستی نییە. ژەمی بەیانی تا ئەم دەقەیە ژەمێکی سەرەکییە، بەس وتمان ئەگەر مەبەستمان قورسی و هینەکەی بێ، بژاردە تەندروستەکە نیوەڕۆیە، ئەگەر نەگونجاو لەبەر ئەندامانی خێزانەکە لە یادمان نەچێ کەیبانووی ماڵ وەکو ئێستا جاران لە ماڵەوە نییە ئەویش دەوام و شتی هەیە بۆیە کەوێتە ئێوارە بەس هەوڵ بدە زۆر درەنگ نەبێ یانی لانی کەم دوو سەعات تۆ پێش نووستن نابێ هیچ شتێ بخۆی شتی سووکیش بخۆی لانی کەم ئەبێت چوار پێنج سەعات پێش ژەمی ئێوارە بێ ئەگە بگونجێت. بەڵێ دکتۆر گەر بە کورتی باسی ژەمە سووکەکان بکەین یاخود snack بەڵێ. چ پێکهاتەیەکی تەندروست هەیە چ خۆراکێک مادەیەکی خۆراکی بەسوود هەیە کە زیانی نەبێ وەکو snack بەکاری بێنین؟ یانی یاخود ژەمە ڕاستەکەی سووکەکان بەڵێ بەڵێ. بە گوێرەی تەمەنەکان جارێ ئەگۆرێ مەسەڵەن مناڵ و مێرمناڵ تۆ لەبەرئەوەی لە قۆناغی گەشەکردنان و خوێنکارن و جۆری خواردن و شتەکان و پێداویستیەکانیان ئەگۆڕێت، بەدەر لەوەی کە کەسێکی تر سەروو 18 ساڵە ئەویش بە پێی lifestyle و بە پێی کێش و ئەگەر کەسێک لاواز بێ ڕاستەکەی پێی ئەڵێ میوەی وشککراو بخۆ بۆ هیچ چونکە ئەو کەسە لاوازە ئەوێ کێشی زیاکە. چەرەس هەم بژاردەیەکی زۆر باشە لەگەڵ ئەگەر هاتوو ئەوانەی پێ نەخورات بە تایبەت ئەو کەسانەی کە لاوازن عادەتەن شیاوشیان کەمە پێیان ئەڵێن شەربەتی میوەی fresh بخۆ. ئەمە بڵێن لە بەینی ژەمەکانا وەکو سوکە ژەم بەس نەک بە بەردەوامی تۆ هەر شەربەت بخۆیتەوە پێویستە کات چەرەسیش بخۆی میوەش بخوا هەم میوەی وشککراو هەم میوەی fresh بەس لە قۆناغی زیادبوونی کێشەکەیا میوەی وشککراوەکە وزەی زیاتری تیایە و قەبارەی بچوکترە بۆ کەسێکی ئاسایی کە هیچ کێشەیەکی تەندروستی نەبێ نە بیەوێ قەڵەو بێ نە لاواز بێ باشترین بژاردەکان بریتیە لە پیاڵەیەک چەرەس بە مەرجێک هەوڵ بدرێ زۆر سوێر نەبێ یاخود سەوزەیەک، هەندێک سەوزەمان هەیە وەکو کاهو و خەیار ماوەیەکی تر ترۆزی پیا بێ، یەکێکە لە هەرە بژاردە باشەکان، ڕێواس، جوالەی سەوز، ئەمانە، یاخود میوەیەک پڕ بە قەبارەی دەستی ئەو کەسە. ئەو کەسانەی نەخۆشی درێژخایەنی وەکو شەکرەیان هەیە یاخود چەوریەکانی خوێنیان زۆر بەرزە لەگەڵیشیا قۆناغی پێش شەکرەن یاخود زۆر قەڵەون و ئەمانە، پێیان ئەڵێن یەکەم بژاردەت سەوزەیە، کاهویەک، سەوهین بێک یاخود. خەیار بێ بە بەردەوامی هەیە ترۆزی بێت یاخود ڕێواس هەندێ پەلیکەنۆک و ئەم میوانەی خۆمان. یاخود میوەیەک پر بە قەبارەی دەستت بەس بە مەرجێ هەندێ میوە نەبێ کە زۆر دەوڵەمەندە بە وزەی زۆر زۆر تیایە و کالۆری تیایە بۆ نمونە خورما، هەنجیر یاخود مەسەلەن مۆزیش یەکێکە لەو موانەی کە میوانەی کە کالۆری زیایە بەس دروست وەڵامە دروستەکە بریتیە لە بەینی ژەمەکان بریتیە لە سەوزەیەک یاخود میوەیەک یان چەرەس یان پەرداخێک شیر پەرداخە شیرەکە باشتر وایە بۆ شەوان ئەوە زۆر بژاردەیەکی باشە چونکە شیر ڕوونە یارمەتی زوو نووستنەیە و یارمەتی وایە کە خەوێکی قووڵی لێ بکەوێت. دکتۆر وا لە جەژنی ڕەمەزان نزیکە بینەوە پرسیارەکەم ئەوەیە ئایا خواردنی بەیانیانی جەژنی ڕەمەزان تەندروستە و زیانی نییە پاش ئەوەی کە کەسێک کە بۆ مای مانگ بەڕۆژوو ببێت لە یەکەم ڕۆژی ڕەمەزانە لە یەکەم ڕۆژی جەژنە خواردنێکی زۆر بخوا؟ بەڵێ دیارە ئەگەر مەبەستی بەڕێزت ئەوە بێت شلەی قەیسی و برنج و ئەوانەی ئەو خوانەی کە خوانی کوردەواری یانی بڵێن تایبەتە بۆ نمونە بۆ ناوچەی ئێمە بۆ سلێمانی شلەی قەیسی بریتیە لە بژاردەکە هەندێک خێزان ڕەنگە شلەی فاسۆلیا بێ ئیتر بەپێی توانەکان هەندێک کەسێ قەلە خوات هەندێک کەسێ مریشک ئەخوا لە ڕووی زانستیەوە ڕاستەکەی تەندروست نییە تۆ دوای ئەوەی کە ماوەی 29 ڕۆژ یاخود زیاتر نانی بەیانیت نەخواردووە و بەشی زۆریشی هەر ئەسڵەن نانی بەیانی ناخۆن لە یادمان نەچێ ئێمە ژمارەیەکی بەرچاومان هەیە لە نەوە تازەکان یانی ئەوەی دوو هەزارەکانە پێش دوو هەزارەکانە هەر نایخوات ئەوانەی کە دەوامیان نییە و بڵێن یاخود دەوامەکانیان دوانیوەڕوانە جارێ ئەسڵەن هەر بەخەبەر نین یاخود ئەوانە بە درێژایی ڕەمەزان ڕەنگە تا پارچەوە بەخەبەر بن و ئەگەر دەوامیان نەبێ یەک سەعات یەک و دوو وەستاون ئەوە نارەسی خۆیەتی یانی ئێمە هیچ کێشەمان لەگەڵ ئەوە یانی ئەدێ هی نەبێ ئەمانە ئەسڵەن خۆیان یانی هەر کاتی ئاسایی ژانی بەیانیان نەخواردوە یانی نان و ماسەکەی نەخواردوە تا بەخەبەر بێ مەگەر دەگمەن وەکو تەندروستی ئەوە نییە بەڵام لەبەرەوەی ئێمە کەلتوری کوردەواریە یانی خاڵەکەی بریتیە یەکێک لەو ناسنامانەی کە میلەتەکەمان و نیشتیمانەکەمان لە کوردستانی باشووری پێناسێتەوە بریتیە لەوەی کە ژەمی بەیانی بەو شێوەزە بێ بەس ئەوەندەی من سەرنجم ماوە یەعنی ئەو دیاردەیە خەریکە لە ناو شارە زۆر کەمی کردووە لە شار و لە شارۆچکەکانە بڵێن زیاترە ئەوان چالاکترن ئەکتەبترن بەڵام لە ناو شارە زۆر زۆر کەمی کردووە زۆربەی کاتەوەی کاڵێ ژەمی بەیانی خۆم ڕاستەکەی سەعات دایخوا سەعات دەبتەوێ نەتەوێ بە کوردەواری و بە دەستەواژەی خۆمان پێشنیوەڕۆیە چێشتەنگاویش نییە بە ئینگلیزیش سناکە بەس یانی وەکو بژاردەیەک ئەگەر لە ڕووی زانستیەوە پرسین بەرینە ئەگەر یانی یەکێک خەمی ئەوەی بێ ساڵەکانی تر کە خواردبێتی تووشی ئازاری گەدە و ئاوسان و شت بێ باشتر وایە نیوەرۆ چێشتەکە لێ بدرێ بەیانەکەی خواردنێکی کەمتر لێ بدرێ من لە ماڵی باوکم باوکم من خۆی نەخۆشی شەکرەی هەیە ئەمانە ساڵانێکی زۆرە نیوەڕان چێژ لێنن هەر یانی ئەندامانی خێزانەکە بەیانیانیش بن من ناسەوە موشی چوون بۆ نوێژی بەیانی و ئەمانەوە یانی بەس لەسەرەوە ڕاهاتوون ئەڵێ پێمان ناخورێت تەمەتوع بە خواردنەکەوە ناکەین ئەیخەینە نیوەڕۆ. لە ئەم لاوە ماڵی باوکی دکتۆرە ئەو حەزەکان بەیانەکەی نام خۆم بەس ئەکەوێتە سەعات دە و یانزە ئەمانە ڕاستەکەی تایمەکەیانە نزیکە لە یەکەوە بەس ئەمە بژاردەیەکی شەخسیە بەس زۆر زۆر گرنگە ئەم خاڵە گرنگە یانی ئەو کەسەی کە بەتەمایە جەژنی بەیانی جەژن بەیانی جەژن ئەو خواردنە بخوات ئەگەر بێت تووشی کێشەی تەندروستی نەبێ لانی کەم چەند ڕۆژێک لە چەک کۆتایی ڕەمەزانە هەوڵبە بەیانەکەی زوو هەستێ بۆی لانی کەم تایمی خەوی ڕێک بێ خەو زۆر زۆر گرنگترە لە خواردن. هەمیشە خەوی تەندروست پێش خواردنە. خەو و خواردن لە وڵاتی کوردەواری ئێمە دوانەیەکی لێک جیا نەبوون. هەر دەمی یەکێک بگرە لە کاتی خوانەخواستە کێشەیە بێ ئەڵێ خەو و خواردنم نەماوە. بەزانی کەم زوو بخەوێ زوو هەسێ بۆی ئەگە بەیانەکەشی خواردنی خوارد ئەگەری ئەوە کەم بێتەوە. دیارە وتم ئەو دیاردەی کە تووشی سکچوونە بن تووشی ڕشانەوە ئەبن ئەمانە نەتیجەی ئەو خواردنەکە چەورە دەمێکە ڕانەهاتوویت بەس ئەوە بڕیارێکی کاتیە وتم لە نێوان پارێزگاری کردن لە کەلتوری خۆم هەن و لە رێوان تەندروستیەکەیا ڕاستەکەی بڕیارەکە با بەینە دەست بینەران و بیسەران. بەڵێ دکتۆر بابەتێکی زۆر گرنگ کە ئێستا خەڵکی خۆیان مەڵتی ڤیتامینەکان یاخود چەوری ماسی بەکارهێنن بەبێ ڕێنمایی پزیشک تۆ ڕاو چیە لەسەر ئەمە و ئایا تەندروستە کەسێک کە خۆی بچێت چەند جۆرە جیاوازێ لە ڤیتامینەکان بکڕێ و بەکاری بێنێ؟ یانی ڤیتامینەکان ئێمە ئەزانین یانی لە ڕووی زانستیەوە ڕوونە بریتین لە کۆمەڵی پێکاتی و خۆراکی زۆر گرنگر کە جەستە زۆر گرنگە بۆی کە بە باشی ئیش بکات هەر کاتێک تۆ تەواوکەری خۆراکیت وەرگرت چ بە شێوەی حەب بێ یاخود گولاج بێ یان جلی بۆن بێ لە مناڵانە بە بێنەیش بنۆی شروب و شت بێ ئەگەر تۆ بێت و کەمی و نەقسی ڤیتامینەکانت نەبێ هیچ سوودێکت پێ ناگەیەنێ هیچ سوودێکت پێ ناگەیەنێ هەندێک مایس هەندێک هەوا چەواشەکاری و ئەفسانە و شت بڵاو بۆتەوە بۆ نمونە ڕەنگە ڤیتامین سی زۆر بخۆی زوو ئەڵامەتەکەت چاک ئەبێتەوە یان ڕەنگە توش نەبێ ئەمە. ئەمە هیچ ئەسڵ ئەساسی نییە و یانی ئەبێ کۆرسەکەی تۆ ڤایرۆسە تا ئەیکا. ئەگەر بێت و کەمی ڤیتامینەکانت نەبێ وەرگرتنەکەی هیچ زیانێکت پێ ناگەیەنێ و هەندێ جار بە زیان ئەکشێتەوە. بۆ نموونە خواردنی بڕێکی زۆر لە ڤیتامین سی ڕەنگە ئەگەری تووشبوونت بە بەردی گورچیلە زیاتر بکا. یاخود هەندێ جار کاتی خواردنەکەشی هەڵەیە. ئەوەی کە زۆر زۆر لە وڵاتی ئێمەیا کەمە و باوە بریتیە لە کەمی ڤیتامین دی. سەرچاوەی سەرەکی بۆ ڤیتامین دی بریتیە لە تیشکی خۆر. لە دەی بەیانیەوە زۆر بەسوودە تا چواری عەسر. باشترین کات دەی بەیانی بۆ یەکی نیوەڕۆیە. ڕۆژی پێویست دەکات سەعاتێک بچین بۆ وڵاتی ئێمە، ئێمە ناتوانین بە مایە و شتەوە بچین. لە هەمان کاتا میللەتەکەمان سپی پێست نییە، ئێمە ئەسمەرین یانی ئێمە وەکو هین پۆلێن کردنی ئەمانە. لەبەرئەوە کەمی ڤیتامین دی بەربڵاوترین کێشەیە و نەک لە کوردستان لە هیندستانیش وایە ئەوانیش شەتاویان هەیە یانی هاوڕێکانم باسیان ئەکرد یانی ئەوانەی کە پزیشکی ئەوە نەوی لای ئێمە زۆر زۆرە ئەیوت ناچن ئیتر بۆ ناچن هۆکاری ئەوان جیاوازە لە هۆکاری یاخود ئێمە کێشەکە لانی جل لەبەرکردنەکە بێ. ئەخر نا خۆ پێشتر یانی نەنکی من نەنکی جەنابت باپیرمان ئەمانە خۆ بە چیەوە چوونەتە بەر هەتاو یانی بە جێکی کوردی تەنکەوە ئێمە نەنکمان چووە یانی ڕاستەکەی سەرپۆشیشی بەس لەملا بۆ ئەمانە. بەڵام ئێستا ئەوەی میللەتەکە هەر ناچێتە بەر هەتاو. پەیوەندی بە گەرما و بە سەرماوانەوە نییە، بەس جۆرێکە لەوەی کە هەندێک شوێن ئەڵێ هەتاومان نییە، هەندێک شوێن ئەڵێ حەوشەی هەیە بەس ناچێ، باڵەکۆنی هەیە بەس ناچێ. ئەمە پێویست بەوە کا هوشیاری کۆمەڵگا بەرز کەینەوە بۆ ئەو ئاستەی کە تۆ پێویست دەکا ڕۆژانە بچیتە بەر هەتاو. هەتاو زۆر زۆر سوودی هەیە، چوونە بەر خۆر لانی کەم هیچ نەبێ بۆی خەوت ڕێک بێتەوە. ڤیتامین دیەکەم وەرگرت بۆ خۆم بۆ مناڵەکانم بۆ نەوەکانم لە داهاتووە بەس ئەگە عەکسەکەی بۆ ناچیتە بەر هەتاو هیچ کەسێک هۆکارێکی وەی نییە ئەڵێ لەبەر سەرما بەفر ببارێ هەمووی بۆ سەعات یانزەی شەوە گاتە ئازمان ئەڵێ هەتاو و گەرمە ڕاستەکەی هیچ ڕاست نییە سلێمانی بەخوا شەوان گەرمتر ئەچم شەو ئیتر خۆ ئێمە بۆمان نییە تەداخول و هین بکەین بەس من خۆم سەعات 12:01 شەقامەکە زۆر گەرمترە خەڵک ئەچێتە دەرەوە لەبەرەوە تەنیا پاساوێکە لە چیەوە سەری گرتووە؟ ئایا بریتیە لە نەبوونی وشیاری تەندروستی، بریتیە لە هەندێ هەواڵی چەواشەکاریش بڵاوکردنەتەوە لەلان یان هەندێک کەسەوە کە professional نین ئەڵێ بەیان کای ئێستی یەکێکە من ئاگا لێ بوو ئەڵێ بەیانی کاتی مەلا بانگدان کە خۆر هەڵات بچۆ دیارە لە ڕووی زانستیەوە هیچ سوودی نییە ئەو کاتە سوودی هەیە کە تیشکی خۆر جۆری ultraviolet B ەکەی بێتەینەوە ئەوەی کە ئەگەری تووشبوون بە شێرپەنجە زیاکە هەر ultraviolet B یە بەس ئەوە کرێ هەندێک کرێمی دژە خۆر وانە بەکار بێنی یانی بە سەعاتێکیش ئەگەرەکە زۆر نییە یانی یان ئەو کاتانەی بۆ نمونە لە ئێستا حسابی کەی تاوەکو سێ مانگی تر پلەی گەرما یانی تا ڕادەیەک گونجاوە ئەگەر سەعاتێک دوو چی سەعات بچیتە بەر هەتاو ئەوە تۆ تەقریبەن لە هاوینا ڕەنگە پێویست نەکا لە پاییز جا بچۆمانە یەکێکی ئەڵێ وەڵا کاکە ڕەشە بم ئەمە مانگی ڕەشەمێیە ڕاستەکەی لە ڕووی زانستیەوە هەر لە بیدایەتەوە کە گەرمی کرد تاوەکو هینەر پێی وتی هەر هەمان کاریگەری هەیە بەس بەو سەعات و دوو سەعاتە ڕاستەکەی کەس ڕەش نابێ یانی ئەوەیان کە ڕوونە بەس جۆرێکە ئەمە لە پاسا پاساوێکە دراوە بە خۆیان ئەتەوێ هین بێ ڕەنگە هیچ هۆکارێکم هین نەبینەوە بەس ڕەنگە چاولێکەری بێ. کەس یاخود تەممەڵی بێ دواخستن بێ نازانم ناوی چی بنێین یانی چونکە من لە هەر کەسێک ئەپرسم هیچ هۆکارێکم بەر دەست نەکەوتووە پێم بڵێ بۆ ناچیتە بەرەتەوە پێشم وتووە مانگی داهاتوویەتەوە تەماشاکەی نەچووە درۆ نەبێ ئەو کەسانەی کە مناڵ و شتیان هەیە هەمیشە ئەڵێم لە مناڵەکەت زۆر زەرورە بەری لەبەر مناڵ دایک و باوک هەر ئەچن لەبەر خۆیان ڕەنگەکە تەرخەم بن بەس بێینە سەر ئەسڵی بابەتەکە وتمان ئەگەر تەواوکەری خۆراکی بێ ڤیتامین دیە ڤیتامین دیش نابێ بە بەردەوامییەکی زۆر بەبێ فەحسی خوێن وەری بگری چونکە ئەگەر ڕەنگە لانی کەم دۆزەکەی کەم بێ ڕۆژی تۆ ئەو کەسە بۆ نمونە پێویستی بە 2000 هینە یەکەی نێودەوڵەتیە لە ڤیتامین دی و ئەو تەماشاکەی 500 تیایە یاخود زۆر ئەخوات ڕەنگە ئەگەر هەیە تووشی ژەهراوی بوون بە ڤیتامینەکان بێ بۆیە وەرگرتنی ڤیتامینەکان هیچ بە هیچ جۆرێک ناتپارێزێ لە نەخۆشی و زۆربەی کات ڕەنگە بەس ئەوەیە زەرەدت لێ ئەیا چ زەرەدی مادی چ وەهمێکت پێ ئەبەخشێ کە تۆزەکەی زۆر تەندروست ئەژی بۆیە هەوڵ بدرێ ڤیتامینەکان لەگەڵ کانزاکان و تەواوکەری خۆراکیەکان ئەوەی کە ئەکرێ لە رێگەی خۆراکەوە وەربگرێ هەمان شت بۆ ڕۆن ماسی omega three شە ڕاستە omega three بە تەنیا نابێتە ئەوەی کە تۆ بپارێزێ لە جەڵتە و لە ئەمانە بەس ئەو خێزانانەی بۆ نمونە کە لە خێزانەکەیانیانا پێشتر کەسێکیان تووشی جەڵتەی دڵ یاخود مێشک ئەمانە بووە ئەگەر بێتو تاو وەکو وەری بگرن ئەگەر لە کاتێکا چەرەسیان نەخوارد و بۆ نمونە ماسیشیان نەخوارد ئەمانە وەری بگرن ڕێیان ڕەنگە بۆ ماوەیەکی دیاریکراو هەندێک کەسمان هەیە. هەستیاری بە ماسی هەیە یان ماسی بە هیچ جۆرێک ناخوا حەزی لێ نییە. من خۆم یەکێکم لەوانەی حەزم لە ماسی نییە یانی ڕا یانی بژاردەیەکی باش نییە لای من کە خواردنێکی زۆر زۆر تەندروستە بەس ئەمە خواردن پێویست بە پەیوەندە بە حەز و بە تام و چێژ و شتەکەی. ئەگەر بێت و چەرەس نەخۆم ئەبێت بە تەواوکەری خۆراکی وەریگرم بەس ئەبێت چاک بزانم کام ئۆمێگایە وەرەگری ئایا ڕێژەی ئۆمێگا three و ئۆمێگا six و ئۆمێگا nine ەکەی چۆنە و ئەمانە بۆیە باشتر وایە ئەگەر بێت و سەردانی پزیشک بکات سەردانی پزیشکی کردن پێویست ناکات تۆ بێی بۆ عیادە بۆ لای ئەکرێ لەقەر نەخۆشخانەکان بچی بۆ لای بۆ بنکەی تەندروستیەکان بۆ ئیستیشاریەکان بچین چونکە هەموو جارێک ئەڵێین سەردانی پزیشک ئەڵێ دیارە ئێوە مەبەستان پارەی عیادەکەیە بەداخەوە ئێمە هەندێک شوێنمان هەیە و بەتایبەت گەنجەکان یعنی توانای تاقەتیان زیاترە توانایان زیرەکترە لە جیل لە من زیرەکترن با نەڵێم لە جیلی من بەس لانی کەم لە من زیرەکترن گوێت بۆ ئەگرێ ئەو ڕەنگە زۆر زۆر بە وردی بۆ ڕوونکاتەوە بۆیە وەرگرتنەکەی هەندێک تەمەنمان هەیە ڕەنگە ئەو تەمانانەی کە بە ساڵاچوون ڕەنگە بە تایبەت لە خانمانە لەبەر ئێسکە نەرمۆشتیوە شیر ناخۆن و ئەمانە ڕەنگە پێیان بوتێ کالیسیۆم بخۆن کاتی خواردنەکەشی زۆر زۆر گرنگە بۆ نمونە کالیسیۆم ئەگەر وەرت گرت ئەبێ هەوڵ بێ لەگەڵ ئاسنی لەگەڵا نەبێ تەواوکەری ئاسن ئەوانەی نەقسی ئاسنیان هەیە گەر نەقسی کالیسیۆمیشیان هەبێ بەیەکەوە بیخۆن ئەگەر دوو حەپی جیاواز بن هەڵمژینەکەی کەمە. ڤیتامین دی، ڤیتامین ئەی، ڤیتامین کەی، ڤیتامین ئی، واتە ئەو ڤیتامینانەی کە لە چەوری ئەتوێنەوە ئەبێ دوای خواردنی چەور بخورێ. لە ڕەمەزانا باشترین کات یان دوای بەربانگ بیخۆ یان دوای پارشێو، دوای پارشێو کاتێکی باشە. بە پێچەوانەوە کۆمەڵەی ڤیتامین بیەکانمان هەیە ئەمانە لە ئاوا ئەتوێتەوە لە ڕەمەزانا پێی ئەڵێی دوای ڕۆژوو شکاندن بیخۆ یانی بۆی وزە و شتت پێ بەخشێ. ئاسن و. ئاسن یەکێکە لەوانەی لەگەڵ زینکە، باشتر وایە دوو سەعات دوای ڕۆژوو شکاندن بخورێت، لە وەرزەکانیشا بۆ نموونە دەی بەیانی یان سەعات سێ و چواری عەسر و ئەمانە و ئاسن باشتر وایە ڤیتامین سی لەگەڵا بخورێت، بۆ نموونە لەگەڵ میوەیەکا بخورێت بەتایبەت یانی مزرەمەنیەکان بۆی بە جوانی هەڵبمژرێت، بەڵام وەرگرتنەکەی بەبێ ئەوەی ڕاوێژکاری پزیشک کا زیانەکەی ئەوەیە کە وەهمێکت پێ ئەبەخشێ کە زۆر تەندروستی لە کاتێکیشا وا نییە. دکتۆر ئەو ئێستا لە گەنجانە زۆر کات کە ئەوانی ئەچنە هۆڵی لەش جوانەکان وەرزشەکەن پەیڕەوی ئەو سیستەماکەن کە کالۆری ژەمەکان ئەژمێرن. Calorie counting بەڵێ ڕاو چیە لەسەر ئەم بابەتە و ئایا کالۆری گرنگە؟ بێگومان یانی بۆی کە ڕوون بێ لای بینەران و بیسەران و کە کالۆری بریتیە لە وزەی کە لە خواردنایە ئێمە بە کالۆری ئەیپێوین ڕۆژانە هەموو کەسێ پێداویستی کالۆریەکی پێویستە یەکەم بۆی بەردەوام بێ لە ژیان 500 کالۆریمان پێویستە بەس بۆی کە لانی کەم ئەندامە سەرەکیەکانمان ینی بڕوان وەکو دڵمان و هەناسەدان و مێشک و ئەمانە پێویستان بە وزەیەکی دیاریکراو هەیە یانی بەبێ ئەوە بەدەر لەوەی کە بەپێی ئەوەی کە ئەمێنێتەوە بەپێی کەسەکە ئەگۆڕێت یانی لە یەکێکی کە کێشی زۆر بێ کالۆری زیاتر پێویستە یەکێکە کەم بێ کالۆری پێویستە یەکێ وەرزش بکە کالۆری زیاتر ئەسووتێنێ ڕەنگە پێویستی بەوە بێ calorie accounting سەرەتا شتێکی باشە خراپ نییە. بەس نەبێتە obsession یانی نەبێتە ئەوەی کە تۆ مەراقێک و واز لە شتەکانی تر بکە. زۆر گرنگە بزانی ئەو کالۆری کە لە خواردنەکەیا چیە بۆی کە دوور کەویتەوە. ڕەنگە باشترین ڕێگە ڕێگەی 494 بێ، ئەمە ڕێگەیەکی ئاسانە. پرۆتین و کاربۆهیدرات 4.5 کالۆری تیایە بۆی کە ڕوون بێ، چەوری نوێی تیایە. ئەمەیان 494 بۆی کە داهێنراوە بۆی کە لە مێشک و لە هینا بمێنێتەوە. زۆر گرنگە ئەگەر ئەو بەرهەمانەی کە لە کارگەن بە تایبەت ئەوەی هەندێ بەرهەمان هەیە ئەڵێ شیری بێ چەوری خواردنی بێ ئەمە یان بێ شەکر سەیری کالۆریەکەی خوارەوەی کە بۆی بزانین بڕی کالۆریەکەی چۆنە چونکە هەندێ جار کالۆری شارەوەمان هەیە ئەمە زۆر گرنگە بەس وەکو وتمان وتمان بۆ ئەوەی کە ئەو کەسە ئەگەر بیەوێ قەڵەو نەبێت یاخود بزانێت چەند کالۆری پێویستە لە ڕۆژانەکە بەس نەکاتە قۆناغی ئەوەی کە یانی سترێسی بۆ دروست کات دڵەڕاوکێیەکی زۆر زۆری بۆ دروست کات بۆ ئەو بەرهەمانەی کارگە بۆی ماڵەوەش زۆر گرنگە کە بزانی ئەمە چەند وزەی تایە و زۆر جار ئێمە بۆ هاندان و شت بۆ نمونە ئەڵێن پاقلاوەیەک ئەوەنە وزەی تایە بۆ نمونە سێوێک بێنە نزیکەی 30 بۆ 42 کالۆری لوقمە غازیەکەمان بۆ بێن یان پاقلاوەکەمان بۆ بێنە سەروو 140 بەرەو زیاتر ئەڕوا کەوابێ بۆی وەکو ڕوونکردنەوە کارێکی تەندروستە بەس نەگاتە قۆناغی ئەوەی کە بەتەواوەتی بیانی وای لێ بکات لە خواردن بدۆرێ. بەڵێ دکتۆر ئەگەر بە کورتی باس لە هەنێک لەو خواردنانە بکەین کە لە کۆمەڵگەی کوردیا باون ئیتر سەرچاوەکەی کوردەواری بێ یاخود لە وڵاتانی ترەوە وەرگیرابێ. بەڵێ یانی ڕاستەکەی خۆراک خۆراکە خواردنە کوردەواریەکان ئەوەی کە چەند ساڵی ڕابردوو یانی جۆرێک لە ڕەواجی پڵاو کردۆتەوە. هەموویان لە چەند خاڵێکا یەکەگرنەوە، دیارە لە زستان ئەو خۆراکانە زیاترە، بۆ نموونە گۆنمە گەنمە کوتاوە، دۆکڵیوە، قەرە خەرمانە، هەر بە شێوازی گشتی خواردن لە زستانا خۆشترە و لە وەرزی سەرما، یانی ڕاستەکەی هینە وەرزی زستان و سەرما یەکێکە لەو وەرزانەی کە زۆرترین زیادبوونی کێش ڕووئەیات، بەجەر لەوەی کە خواردن خۆشە و جوڵەت کەمەبێتەوە و شوێنی وەرزش نامێنێ و جۆرێک لە دڵتەنگی و هی نەبێ، شتێکمان هەیە پێی وتێ متبوونی زستانە، متبوونی زستانە لە وزە، وزە کەمتر سەرف ئەکرێ، ئەمە خوای گەورە مرۆڤی وا دروست کردووە، یانی وزە کەمتر سەرەکات، جۆرێ لە سڕبوون هەیە، بەس چارەسەری هەیە ئەکرێ چالاک بکرێتەوە. ئەگەر یانی ئەوەی کە گەنمە کوتاو و هەندێک خواردنی تریش هەیە ڕاستەکەی نرخەکانی گرانترە بەس تازە هین بۆ قاز قاز تازە ڕاستەکەی پێشتر قاز ئەوەنە نەخوراوە قەلە خورا بەس قازە یانی من موالیدی 72م ڕاستەکەی لە نەوەتەکانە دەست کرا بە قازە خواردن و زۆر کەس لێ پرسیە قاز خۆشیەکەی چییە ڕاستەکەی وەڵامەکەی ڕوون نییە ئەڵێ لەگە برنجی کوردی وا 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 من ئەڵێم یانی تایبەندیەکەی قازەکەم پێ بڵێ نەک لەبەرئەوەی یانی ئەیخوات یان نایخوا بەس مەبەستمە بەوەی بڵێن ئەمە کاریگەری کۆمەڵگا و ڕیکلام کردن و شتە ئەڵێ زۆر زۆر خۆشە ئەوانە خۆشەکەی لە چیە جیاوازەکەی لەگە مریشک و قەلەکە چیە من مرۆڤێکم نازانم حەزەکەم تێبگەم بەس خواردنەکانی ترخێنەوە ئەمانە قەل و قازەکە با جارێ بمێنێتەوە بۆ دوایی سەر و پێ و ئەمانەش، ئەوانەی کە بڵێن ئەمانەی تر هەموویان کۆکن، کۆی گشتیان لە دانەوێڵە تەواوەکان دروست دەکرێت کە بریتیە لە گەنم و بەس بەبێ لێکردنەوەی توێکڵ و هینەکەی و ئەمانە هاڕاون یان کوڵێنراون و ئەمانە ئەمانە دەوڵەمەندن بە مادە ڕیشاڵیەکان کە زۆر زۆر گرنگە بۆ چالاککردن و کاراکردنی کۆئەندامی هەرس. دەوڵەمەندن وتمان بە مادە ڕیشاڵەکان بە لەگەڵ کانزا و ڤیتامینەکان، بڕی کانزا و ڤیتامینێکی باشیان تیایە بە تایبەتی کۆمەڵەی ڤیتامین بیەکان، هەندێ جۆریان ڕەنگە تۆزێ ئاسنی تیابێ، زینکی تیابێ بە ڕێوشێوەی کەم کەم و ئەمانە و لە هەمان کاتا بژاردەیەکی باشە بۆ ئەو کەسانەی کە بیانەوێ قەڵەو نەبن بە مەرجێ شێوازی لێنانەکەی زۆر گرنگە ترخێنەی ئێستا ئەرز و ئاسمانی فەرقە لە ترخێنەی هەشتاکان و نەوەتەکان و حەفتاکان ئێستا گۆشتی تێکە و چی چی ئەمانە ڕاستەکەی یانی بەس بە هەر حاڵ یانی ئەو شێوازە کۆنەی کە من یانی لە یادمە چۆن لێنراوە ئەوەی لە کتێب و لە کەلەپوری کوردیا باس کراوە ئەویان تەندروستترە لەگەڵ یا ئەوەی کە باسمان کرد ینی یارمەتی بەهێزکردنی کۆئەندامی دەمارە لەبەری کۆمەڵی ڤیتامین بیەکانی تیا زۆر زۆر گرنگە خۆپاراستن لە کەم خوێنی لەو کەسانەی کە هینیان کەمە پێدانی گەرمی بە جەستە لەبەرەوەی لە وەرزی سەرما ئەمانە زیاتر ئەخورێ بژاردەیەکی باشە بۆ کەسانێک کە نەخۆشی شەکریان هەیە وەکو ژەمێک چونکە ڕەنگە خێزانەکە نەزانن چی بخۆن یانی بە بەردەوامی ئێمە ئەڵێین برنج مەخۆ یان کەمی کەرەوە یانی ئەڵێ بیخۆم یان نەیخۆم بۆی هەیە هەندێک خواردنی تریشمان هەیە لە یادمان نەچی ئێمە وا لە بەهاراین ئێستا خەریکە پەیا بۆ وەکو کنگر و باسی یاپراغی هەیە بەس یاپراغ تۆزێکمان ماوە بۆ یاپراغی گەڵامێ مەبەست یانی جارێ گەڵامێ و پیا بۆ بەس نرخەکەی بەردەستی زۆربەی هاونیشتیمانی نابێ. تامەکەشی خۆش نیە بالمناسبە ئێستا جارە ماوێتی یاپڕی هینی خۆمان بەتەواتی پێ بگە بەس مەبەستم خواردنە کوردەوارەکانە وەکو کارد و کنگر و کنگر ماسی ئەمانە و کنگریش تۆزێکی ماوە ڕەنگە لە ماوەی داهاتوە زیاتری لێ بخورێ ئەمانیش بە هەمان شێوە بەس ئەوەی گیا بەهاریەکان ڤیتامین سیان تیایە بڕێکی زۆریان ئاو تیایە کەمتریان وزە تیایە ئەمە بژاردەیەکی زۆر باشە بۆ نەخۆشی شەکرە بۆ کەسی کە هەر نەخۆشیەکی درێژخایەنی هەبێ بۆ کەسێک بێ بیەوێ کێشی دابەزێ یاخۆ بیەوێ قەڵەو نەبێ بژاردەیەکی زۆر باشە بەتایبەت یانی بۆ نمونە کەسێک ئەگەر لاواز بێ پێڵێن کنگر ماسی بخۆ ئەگەر قەڵەو بێ ئەڵێن کنگرەکە بە قوڵایی بخۆ یان بە زەردکراوی ئەمە بڵێن بژاردەیەکی چتە قەل و قاز و سەر و پێ ئەمانە ڕاستەکەی سوودەکانی چیە بەدەر لە پێدانی وزەیەکی زۆر بۆ جەستە و ئەمانە گەرم کردنەوەی جەستە و دەوڵەمەندن بە ئاسن لەبەرەی لە گۆشتی تیایە چ گۆشتی سپی چ گۆشتی سوور بژاردەیەکی زۆر باشن بۆ ئاسن بۆ کەم خوێنی و بۆ ڕێگری کردن لە ئەنیمیا و کەم خوێنی لە هەمان کاتا دەوڵەمەندن بە پڕۆتینەکان یانی ئەمە زۆر گرنگە بۆ مناڵان و بۆ مێرمناڵانی زۆر گرنگە بەڵام لەبەرئەوەی ئەم خواردنانە چەورن لە یادمان نەچێ بۆ هەندێک کەس گونجاو نییە بۆ ئەو کەسانەی کە کێشیان زۆرە و قەڵەوە ئەبێ نەیخوات یاخود بڕێکی کەمی لێ بخوا ئەو کەسانەی کیتۆ هاو شێوەکانی ئەکەن سەر و پێتە بۆ تێ بەس پێستەکەی بخۆی لەگەڵ گۆشتەکەی نابێ برنجەکەی بخۆی بۆ قەل و قازەکەش بۆ تێ بیخۆی بەس هەڵبەت تۆ نابێ بیخۆی قەل سوودێکی هەیە بەس بە نرخەکەی ئەوەنە گرانە ڕاستەکەی هەر کاتێ باس لە سوودەکانی ئەکەین یانی لە کۆمێنت و ئەمانە هاونیشتیمانیان ئەڵێن ناتوانین بیکرین لەبەرەوە ڕاستەکەی بێ هەمیشە بەرچاو ئێوە بەرچاو بگرین کە. کۆمەڵگاکەیانی ئایا گونجاوە یان نا، بەس یانی بڵێن پەلەوەر گۆشتی پەلەوەر گۆشتی سپی ڕاستەکەی جیاوازی زۆر زۆر لە بەینی قاز و لە بەینی مریشک و لە بەینی ئەوانە نییە ئەو جیاوازیە گەورە نییە کە لە خۆمانی بکەین بە ئەو قوتە بەس ئەوە حەز و خولیای ئەوەی هەیە ئەوە بخوات ئەوەیان مافی خۆیەتی ئەمە بەس بەداخەوە مەبەستمانەوەیە لەبەر نرخی گرانیەکەی ئەم چەند ساڵی ڕابردووە پێم باشە هەر زۆر زۆر لەسەر ئەوە نەڕۆین ئەمەی کە باسمان کرد یاپراغ یاپراغ ئەوەی کە یەکێکە لەو بژاردانەی کە مەسەڵەن خانمان زۆر حەزەکەن لێینێن و من تا ئێستا پیاوم نەبینیوە زۆر زۆر ڕقیان لە یاپراغ کردووەمانە خۆم جارانم خوارد بەس ئێستا نایخۆم بەس یاپراغی جاران سادەتر بوو هەم لێنانەکەی هەم بۆنەکەی بۆ نمونە یاپراغی گەڵامێ و گۆشوشتی تێ نەئەکرا یانی بۆنی شویت و پاقلە و شتەکەی ڕۆژە ڕێگە ڕۆیشت یانی بە بۆنەکەی مەست دەبووی ئێستا ئەوەنە قیمە و گۆشت و شت تێ ئەکرێ ڕاستەکەی چەوریەکەی ڕەنگە سوودەکانی هەر کەم کاتەوە ئەو کەسە تێئەگا کە یاپراخ چەند چەورە کە مەنجەڵەکە بشوا با دووجار بچێ مەنجەڵەکە بشوا ئینجا بزانم چۆن ئەو مەنجەڵە ئینەبێتەوە وەکو بژاردە ئەو کەسە سەربەستە چی ئەخوات یان نا بەس ئەگەر کێشت زۆرە یاخود قەڵەوی بۆت ئەتەوێ یاپراخ بخۆی با برنجەکەی دەنەک درێژ بێ پڕی کە لە سەوزە و میوە هەوڵ بە گۆشت و شتی تێ نەکەی دووگی تێ نەکەیت و ئەمانە تۆ ئەتەوێ یاپراخەکە بخۆی لەبەرئەوەی ئەگەر چەور بێ تۆ هەر بڕێکی هەر زیاتری لێ خۆی یان ئەگەر تێکرا بڕێکی زۆر زۆر کەم بێ ئەمە یەکەمیان ئەکرێ مەسەن یاپراغی گەڵامێو لەمۆلا دەست پێکات ئەمە ژێرەکەی کرد لە پاقلەی سەوز پاقلەمەنیەکانە سوودێکی زۆر زۆری هەیە بۆ جەستە بۆ هەموو تەمەنەکان و ڕەگەزەکان و بۆ هەموو نەخۆشیەکان بریتیە لە بژاردەیەکی زۆر زۆر باشە پاقلەی سەوزیشە تەنانەت بۆ کەسانێک کە قۆڵۆنیشیان کێشەی گرژبوونی قۆڵۆنیان هەیە گونجاوە ئەمێنێتە سەر ئەوەی کە سەوز یانی پیازی تێکرێت ئەوە بژاردەی شەخسیە بەس زۆر گرنگە بڕێکی کەمیش لێ بنرێت یانی لە یادمان نەچێ بڕی زۆری لێ بمێنێتەوە برنج یەکێکە لەو خۆراکانەی لە کتێبا نووسراوە هەوڵ بدە نابێ گەرم بکرێتەوە. ئاخر ئەگەر لێی مایەوە گەرم ئەکرێتەوە بەتایبەت زیاد لە دووجار و تەنانەت ئەگەر مایەوە بێ داینێی لە پلەی گەرمای ژوورەکە هەر گەیشتە پلەی ئاسایی ئەیخەیتە سەلاجەوە و لە بۆکسا دائەپۆشرێ ئەگەر بەتەمای گەرم کردنەوەی بیکە بە چەند بەشێکەوە بۆی کە بۆ نمونە ئەزانی ئەڵ وەڵا بەسی سێ ژەمی لێ ماوە ئێ بیکەرە سێ قاپی جیاوازەوە چونکە تۆ هەموو جارێ وەک گەرم ئەکەیتەوە هی نەبێ ئەگەر گەرم بکرێتەوە خۆ کەسەکە تووشی شێرپەنجە و شت نابێ بەس ئەگەر زۆرە تووشی سوکچوون و ڕشانەوە و ژەهراوی بوون بە خۆراک بی لە ساڵێکا جارێک دوو جار دوای ڕەنگە وا لێ هاتبی بەس تۆ خۆت هەست ئەو کەسە هەستی بە خۆی نەکردووە وەکو سوودەکانی یانی بۆ نمونە ئێستا باسی برنج بکەین ئێمە کێشەمان لەگەڵەوەیە شێوازی لێنان و برنجی سپی و ئەمانە بەس برنج بریتیە سەرچاوەیەکی وزەیە یانی بۆ نمونە ئەو کەسەی کە کرێکار یان هی نەکات پێویستت بە وزەیەکە کە بیخۆی لە هەمان کاتە ینی ژەمێکە تۆ پێویستت بەوە هەیە بۆ نمونە ڕەمەزان پێویستت بەوە هەیە کە بتوانێت ڕۆژۆکە بگی وەکو بژاردەیەکە ئێمە تێبینیمان لەسەر جۆری برنجەکە هەیە لەگەڵ شێوازی لێنانەکەین و لەگەڵ چەنی لێ ئەخورێت لە هەمان کاتە چی لەگەڵ ئاخورێت لەگەڵ ئەویان کە بنکڕی نەبێ ئەگە بە پڵاو لێ بنرێت تەندروسترە بەس تامی خۆش نییە و کەسانەی برنج خۆرن ئەڵێ با شێوازەکەی تر بێ. بۆیە یاپراغیش بە هەمان شێوە کۆمەڵە سوودی هەیە و گەڵامێوەکە خۆی لە خۆیە کۆمەڵە سوودی تەندروستی هەیە یعنی بەهێزکردنی بەرگری جەستە پڕە لە هەموو ئەو کانزایانەی پێویستمانە پاراستنی تەندروستی ئێسک و کەمکردنەوەی ئەگەری بە نەرمبوونەوەی ئێسک لە بەتایبەت لە خانمانە دوای وەستانی سوڕی مانگانە. لە هەمان کاتا پاراستنی تەندروستی چاو، پاراستنی تەندروستی پێست، یارمەتی ئەمانە هەیە بە تەنیا یانی گەڵامەیەکە نابێتەوەی ئەوە. چالاککردنی کۆئەندامی هەرس، پڕە لە ڕیشاڵەکان و لە ئاو و ئەمانە. بەس ئەگەر بەو شێوازە ئەگەر هەوڵ بدرێ یانی زۆر زۆر چەور نەبێ بۆ ئەوەی کە سوودەکانی لەو کەسانەی کە قەڵەون ئەگەنا کەسەکە کێشی ئاساییە نامە ئاساییە چەنی لێ بخوا. زۆر سوپاس دکتۆر کامران بۆ زانیارەکانێ زۆر خۆشحاڵ بووین بە ئامادە بوون. زۆر سوپاس بۆ ئێوە. ڕاستەکە یانی خاڵێک هەیە لە کۆتایی ئەمەوێ ڕوونی کەمەوە یانی بۆ ئێمە ئێمە زۆر جار چونکە ئەم ڕەخنەیەمان لێ ئەگیرێ ئەڵێن ئێوە خۆتان دکتۆرەکان لەگەڵ خۆتانا لە بەینی خۆتانا ڕێکەون سەرتان لە عالەم تێکداوە. یانی من پار و پێراریش پاریشم لە ڕەمەزانا گەشتە ئەمە یانی پزیشکێکە هاتا پیشەی خۆمانە ئەیوت ئەم خواردنە بخۆی زۆر خراپە یەکێکی تر ئەیوت بیخۆن وەکو کلاسیکۆ شتی وای لێ هاتبوو یانی میللەتەکەشمان زۆر زۆر دڵەڕاوکێی زۆر بوو بۆیە گرنگە ئەوەیە کە کێش و تەمەن و شتەکان بڵاو بکەیتەوە میوە ئەم جۆرانە لە کیتۆیا ڕێگە پێدراوە سێ میوە بۆ نیو میوەکانی تر خۆی کەسێک کە کیتۆ ناکە ڕێگە پێدراوە بۆیە ڕوونتر وایە کێش و باڵا و ئەمە هین بکرێ بە هیوای تەندروستیەکی باش گەر سوودێکمان هەبێ بۆ بینەران و بیسەران هیوای سەرکەوتن بۆ ئێوەش ئەخوازم. زۆر سوپاست دەکەم. زۆر سوپاس کە تا ئێستا بینەر و بیسەرمان بوون، تا زنجیرەی داهاتوو هەر تەندروست بن.